حكومتي هريمي كردستان فشار بخات سر حكومتي ناواندي بو اوي پيمان نامي روما واجو بكاتو ببيتا اندامي دادگاي تاواني نيو دولتي تا جاريكي ديكا تاواني جينوسايد بسرگلي كردو گلاني عراق دا نيتو حكومتي هريم مرجي باندام مرجي اندام بوني عراق لدادگاي تاواني نيو دولتي بكني يك لا داواكاريكاني خلقي كردستان لدانوسانا كانيانو لقل حكومتي ناواندي عراق دوام داواكاري لحكومتي هريم ودا صلات داراني كرد لروج آوای کردستان هاوکاری دادگای تاوانی نو دولتی بکن لپیدانی زانیاری لسر او چکدارانی داعش کناسنامی ولاتانی اندامیان هيا بدی لکان یعنی شوا بتایبت بریار بدستکان یعنی تسلیم بدادگای نو براو بکن بو دادگای کردن یعنی سیم حکومتی هریمی کردستان او تومت بارانی هاولاتی کردستان نو تاوانی گوری نیو نوتوی انجام داوا یعنی بجداری یعنی تیدا کردوا دادگایی بکاتو نایوان بدات پولیسی انترپول بو دزگی کردنی حالاتوان لنمونه 258 تۆماری کیسی انفال چوارم حکومتی هریمی کردستان پیشوازی له هیچ کەسێک نکات له هریمی کردستان که للاین دادگای تاوانی نیو دولتی و داواکراو بید لکاتی سردانی کردنیان دزگیریان بکاتو تسلیم به دادگای نو براویان بکاتوا پینجم هر کسو لاین یک لکردستان و ریکلام بو داعشو بیری داعش بکات پێویستە بە تاوانی هاوکاری کردنی تیرۆر و هاوبەشی لە جینۆساید دادگایی بکرێت. ششەم نوێنەرانی کورد لە حکومەتی ناوەندی و پەرلەمان پێشوازی لە هیچ داواکراوێکی دادگای تاوانی نێودەوڵەتی نەکەن یاخود سەردانی وڵاتەکانیان نەکەن بە بەهانەی پەیوەندی دیبلۆماسیەوە. حەوتەم هەر کەس لایەن یەک نکۆڵی لە جینۆسایدی ئێزیدی و کریستیان و پێکاتەکانی دیکە بکات یاخود قوربانیانیان بە شەهید نەزانێت پێویستە سزا بدرێت و نکۆڵی کردنی تاوانەکانی جینۆساید لە هەرێمی کوردستان وەک تاوان سەیر بکرێت و یاسای تایبەتی بۆ دەربچێت. حەوتەم پێویستە هەموو خۆمان بۆ قۆناغی دوای هەرەسی داعش و گروپە تیرۆریستەکانی دیکە ئامادە بکەین بڕیار بەدەستان و تاوانبارانیان بدۆزینەوە و سکاڵایان لە وڵاتەکانیان لەسەر تۆمار بکەین یاخود ناوەکانیان و شوێنی ژیانیان بدەینە دادگای تاوانی نێودەوڵەتی و هاوکاری ئەو ناوەندانە بکەین لە هەوڵی دۆزینەوە بە دادگای گەیانن دیانە.